ماوەی دوو مانگە کە موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان بە دیاریکراوی موچەی هێزەکانی ئاسایش و ناوخۆ و لە هەمان کاتیشدا موچەکانی موچەی مامۆستایان و موچەی خانشینان بە شێوەیەکی زۆر نابەرپرسانە دوا دەکەوێت بە تایبەتی لە پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی ڕاپەڕین و گەرمیان. من لێرەوە دەمەوێت ڕای بگێنم کە حکومەتی هەرێمی کوردستان ئەگەر بە دوو سیناریۆش ئاماژەی پێ بکەین کە دیلۆیت خۆی دانی پێدا دەنێت و بۆ سیناریۆی کە حکومەت خۆی دەڵێ حەوت دلار کەمتریش دەیفرۆشم واتە ٣٧ دلار و ٣٨ سنت بۆ حکومەتی هەرێمی کوردستان دەمێنێتەوە بۆ هەر بەرمیلێک واتە ١٦ ملیۆن و ٢٥٤ ملیۆن دلار لە یەک مانگدا لە ڕۆژێکدا و لە مانگێکدا ٤٨٧ ملیۆن و ٦٢٠ هەزار دلار ئەمە دەکاتە ٢٢١ ملیارد دینار بۆ یەک مانگ. بە سیناریۆی دووەم ئەگەر حکومەت سەدا ٤٢ بە جۆرەی دیلۆیت بۆ بمێنێتەوە واتە ٦٦٩ ملیار و ١٨٩ ملیۆن و ٤٤٠ هەزار دینار لە داهاتی نەوتی هەرێمی کوردستان دەمێنێتەوە. لە کاتێکدا کە ٦٦٩ ملیار دینار بۆ حکومەت دەمێنێتەوە نزیک بە ٣٠٠ ملیار دیناریش داهاتی ناوخۆمان هەیە مانگانە، ئەمە دەکات تریلیۆنێک و ٦٩ ملیار دینار جگە لەوەی کە ٢٠٠ ملیارش لە بەغداوە دەکات دەکاتە تریلیۆنێک و نزیک بە ٣٠٠ ملیار دینار لە مانگێکدا. لە کاتێکدا کە ئێمە تەنها ٩٠٠ ملیار دینار موچەی موچەخۆرانی هەرێمی کوردستانە ئەمەنە عەدالەتێکی گەورەیە وەکو ئاماژەم پێکرد داهاتی پێویست لەبەردەستە. ئەمە تەنها بیانوە حکومەت بە عەمدەن موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان دابەش ناکات.